Okay، جا ئێستا هیوادارم لەو پارچە پارچەکردنی ڕستەکانی کوردیدا تەواو بووبین. من تا ئەو ڕۆژێ و کاناڵە هەیە دووپات دەکەمەوە، بەڵام ئێستا چون زبانی کوردی خۆمانە لی تێگەیشتوین، دەچین ئەوانە دەکەین ئینگلیسی. کارێکی زۆر سادەیە، یعنی ئێمە گرینگە بزانین ئەوان بە خەریکم دەڵەن چی لە ئینگلیسیدا. بە مەحزیوەی کە خەریکم فێربووین، نیوەی ئینگلیسی فێربووین لەو 12 دانەکە. ئەوەڵە خەریکی دەخێنین، چۆن دەتوانین بڵێن خەریکم؟ Okay، دوایە دوودانە ئویەکەی دەخێنین کە چۆن دوودانە ئوی بڵێن لە زبانی ئینگلیسیدا. کە ئویەکانمان خوێن، دوایە بێیەکەی دەخێنین کە بێ دوودانە ئویەکە، دوایش تایەکەی دەخێنین. بەو شێوەیە تەواومان کردو، ینی نۆ دانەیمان تەواو کردو، دەمێنێتەوە سێدانە کە سێدانەکەش دەزانم. جا ئێستا لە زبانی ئینگلیسیدا چۆن خەریکی دەڵێن؟ خەریکی ئەوان ئاوە دەڵێن. ئێمە ئەوانەتان بڕواکەم لە مەدرسە لەوانە دیوە، بەڵام ئێستا پێیدا دەچینەوە کە بزانین ئەوانە چەند ئاوە ئێمە ئازاد دەکرد. Am، is، are ئەوان هەموو یەکن. Was، were، باشە، will be، had been، have been، will have been. ئەوانە دیوە، ئەوانە هەمویان سەیری کە چەندە ئینسانی دەترسێنن. ئەوانە چەندیان خەڵک عزیەت دەکرد. ئەوانە ئەو فەقیرانە هەمویان، هەر هەمویان، ینی am هەموو یەکن. هەموو ینی am ینی هەبوون. Am ینی I am good، ئەمن باشم. کاتێک ئەو ئەمەی دەڵێ، ئەوانە هەموو ینی am. Is ینی am، are ینی am، was ینی am، were ینی am، will be ینی am، هەموو یەکن. ڕەنگە بڵێ باشە، ئەدی ئەو هەموو فەرقیان لە چییە؟ بۆ is و are و was و were و will be و have been و had been و have been و will have been بۆ چییە؟ ئەو بۆ چۆیە؟ بۆی کە لە ئینگلیسیدا کە قسە دەکەی دەستت بگرێ بتباتە location ەکەی. هەر یەک لەوانە یەکێک لەو location انەیە. جا سێدانیان am و is و are کۆپی دەکەم. ئەوانە ئی چۆن ئێمە کوتم ئێستا لەسەر خەریکی کار دەکەین، یانی لەسەر ئەو ڕەنگە purple انە، یعنی دوو و چوار ئیش دەکەین. سێدانیان ئێرن، یعنی لە هەر چوو ئەوانە جۆ لێ بوو. باشە، ئێستا زیاتر باسی دەکەم. یعنی دووی دوو ئەو فەقیرانە فقط نیشانەیە، کۆدێکت دەدەنە کە بێ دووی دوو ئاوە خۆ دەگۆڕن بۆی کە بیان ناسێوانەی چۆن. باشە، با بچینەوە خوارە. ئەوە سێ ڕۆی سێدانە دوو دوو. ئەو دوو فەقیرەش ئی چۆن ئەو کۆپیم کرد ئێرە ئی دووی یەکن، was و were. بۆ فەرقیان هەیە؟ چون کاتێک باسی نەفەرێکی دەکەی، دواتر ئەوانە دەخێنین، هەر بۆی کە کاتێک باسی یەک کەس دەکەی لە ڕابردوودا، مەسەلەن ئەمن خەریکی خواردن بووم یا ئەو کوڕە خەریکی ناخواردن بوو، was ی دەڵێن. ئەگە جەمع بوو، ئێمە خەریکی خواردن بوون یا ئەوان خەریکی خواردن بوون، were ی دەڵێن. فەرقەکەی ئەوەیە، بەڵام هەردووکیان کۆدن، ینی دەتباتە شمارەی دوو یەک، دەتباتە ئێرە. با بچینەوە ئەوە دوودانەی لێ. باشە، ئەو یەکەیان will be، ئەوە ئیچوەیە؟ Will ی تێدایە، هەمان سەوفە و نەکوتم لە زبانی خۆماندا ئەوانە زبانانەی Middle East. قەیدین، بەڵام زبانە ڕۆژاوایەکان ساختارین، یانی شتی پێوە دەنێن، دەگۆڕدرێ، ئایندەی هەیە بەخۆی، یانی داهاتووی هەیە. کە ویڵمان دیت، ویڵ هەمیشە یانی سێ، یانی ئەو بەری. ئێستا دەیبەم کۆپی دەکەم، زین ئەوە چۆمان پێ نیشان دەدا. ئێرەیە. Will be کەواتە کۆدێکە دەستت دەگرێت دەتباتە ئەو location ە. یانی ئیمکانی نییە بە حەیاتی خۆی ئەتۆ بڵێی خەریکی خواردن دەبم سبحەینێ، ئەوە will be تێدا. لە زبانی ئینگلیسیش ئەوە دەقیقە. ئەوانە هەموو یانی am و is و are هەموو، بەڵام قیافەیان دەگۆڕدرێ بۆی کە بتباتە سەر شوێنەکە. کەواتە لە خەریکەمەوە سێی تەواو بوو. با بچینە خوارە. ئێستا had been مان ماوە لێرە. وتم بێ لە کوردیدا دەبێتە دێ لە ئینگلیسیدا. مەبەستم چییە؟ دێ یانی had لە ئینگلیسیدا، کە ئینگلیسیەکان زۆربەی کات کەمی دەکەنەوە، had ەکەی ناڵن، دەڵێن I'd been there، I'd been there. هەر بێیمە دەبێتە دەیوان، کە دێیەکە نیشانی had ە. بەڵام had been کۆپی دەکەم، زین دەستمان دەگرێ بۆ چۆمان دەبا. ئێرە ئەو قیافە سەیرە خۆی دەدڕێنێ had been، فقط بۆیە کە دەستمان بگرێ بڵێ کاکە چواری یەکم. یعنی ئیمکانی نییە تۆ بڵێ من 4 ساعت خەریک بوو نانم دەخوارد بێ had been بیڵێ. هەر وەخت had been ت جۆ لێ بوو لە ئینگلیسیدا، بزانە باسی ئێرە دەکەم. باشە ئەوەشەوە. ئێستا have been کوتم دوو ئو لە ئەسڵی خۆیدا لە زمانی ئینگلیسی ئێمە دەڵێن دوو دانە ئو، لە ئینگلیسی پێ دەڵێن have. کۆپی دەکەین، بزانین دەستمان دەگرێت دەمانباتە چۆ. ببوورە ئەوە have been ە، ئەمە باسی خەریکمان دەکردم و ئێستێ have دروستە باسی ئویەکانە، بەڵام ئێستا باسی خەریکم دەکەین، نەگەیشتوینە ئەو have been انە. ئێمە باسی خەریکم دەکەین، ئەوەی هەڵدەگرین زانین لە کوێی دانین خەریکم. ئەوە بۆماندانە had been. ئێستا ئەوە ماوە، ئەوە کۆدێکە نیشانەی ئێرەیە، یعنی دەڵە ماڵە من نێوی have been ە ئێرە لە ئینگلیسیدا. دە تۆ بیری لێ بکەوە چەندە have been و had been و ئەوانەمان دی و کەس نەیدەزانی بۆمان تەوزیح بدە. ئەوە have been، کەواتە have been هەمان am و is و are ە، بەڵام قیافەی خۆی دەگۆڕێ بۆی کە هەر ماڵەی کۆدێکی هەیە، هەر ماڵەی جلێکی هەیە و جلی ئێرەیە، یعنی چواری دوویە. ئاخرین دانەمان دەبێتە will have been، سێ دانەیە. کوتم کە will مان دیت یعنی داهاتوو. پێشتریش کوتبووم داهاتوومان لە کوردیدا بۆیە نییە، چون هەر تەقلیدە، بۆیە پێی دەڵێن نییە. سەیرکە لێرەش هەر تەقلیدی وەیە. ئی ئێستاکە have been ە، داهاتووەکەشی هەر have been ە، بەڵام will ێکی پێوەندراوە. بۆیە لە ئینگلیسیشدا داهاتوو هەر لاسای ئێستا دەکاتەوە. ئێمە ئێستا will ێکی پێوە بنێین دەبێتە داهاتوو. هەڵی دەگرین زانین دەمان باتە چۆ ئێرە. تەواوی ئەوانە هەموو بە یعنی am و is و are، بەڵام شکڵ و قیافەی خۆیان دەگۆڕن بۆی کە پێمان بڵێن لی چۆن. تۆ کە ئێستا کوردی جوان لێک دەکەیەوە دەڵێی دەزانی ئەو شێوە ڕەستانە یانی چی، 10 ڕۆژی دی دەبێتە ساڵێک من خەریکم لێرە دەژیم. کە ئەو شێوە ڕەستانەت لە کوردیدا دی دەزانی چواری سێیە. و دەزانی چواری سێش will have been کۆدەکەیەتی. کەواتە کە بتهەوێ بە ئینگلیسی بیڵێی دەبێ ئەوی بڵێی will have been ی تێدا بێ. کە لە ئامریکایەکیشت 20 کە will have been ی کوت دەزانی ئەوەیە. ئەوانە کۆدن، بەڵام هەمویان ینی am، is، are، ینی ئەوە دەڵێن I am good. باشە، جا ئێستا ئەوان خەریکم چۆن دەڵێن تەواوی ئەوانە. تەواوی ئەوانە ئەوە تەنها شوێنێکە ئێوانێک پێ دەڵێم چۆن ئاسانە to be پێ دەڵێن، ینی to be هەبوون، بوون، بوون، ینی to be هەبوون، to be بۆی کە ببی to be، ینی to be پێ دەڵێن ئەوانە. بەڵام گرنگەوە نییە ئێوەکەی لە بیر کەسە هیچ بەو قسانە ناکەم. چ گرینگە؟ ئەوە گرینگە کە ئێمە بۆی کە خەریکم بڵین. باشە، ئەوانە کە کۆدەکانیمان نووسی ئێستا ئەوانە یەکێک لەوانە کە کۆدەکانیمان کتۆ مەسەلەن دووی دوو دەڵین، دووی دوو یەکێک لەو سیانە بووە. بۆی کە لە زبانی ئینگلیسی بتانی بە فعلێک، بە فەرمانێک تۆ ing لە ئاخرێکیەوە بنەی، دەبێ ئیجازە وەرگری. ئیجازەکەشی ئەوەیە دەبێ یەکێک لەوانە بێنی هەموو is و are انە. بۆیە خەریکم دەبێتە یەکێک لەوانە plus ئیزافی، ئەو جار فعلەکەی دێنی هەرچی پێت خۆشە ing پێودای. کەواتە ئەو فعلانەی ئێرە ئیزافی ing دەبێتە خەریکم لە ئینگلیسیدا. ئەوان خەریکمی ئاوا دەڵێن. ئەمریکایی دەڵێ ئەنگۆ ئەوە علاوەی ing چۆن دەڵێن؟ ئەمە دەڵێن خەریک. لە ئینگلیسیشدا ئەوە شکڵەکەیەتی. ئێستا دوای ئەوانە هەر فعلێک بێنین ئەمە ئیجازەمان هەیە دواترەکەی. مثلا فعلێکمان هێنەی walk، ینی پیاسەکردن، ئەگەر ing پێوە نەین دێتە I'm walking. ئەو بوو بە خەریکم، یعنی خەریکی پیاسەکردنم ئێستا. بۆ دەڵێن ئێستا؟ چون am ی تێدا، دووی دوویە. هەرەو شێوەی کە کوتمان خەریکم نان دەخۆم، ئەبەو شێوەیە لە زبانی ئینگلیزیدا یەکێک لە کۆدەکانی دێنی، دواتر فعلەکە ing ێکی پێوە دەنێی. کەواتە ing ینی خەریکم. خەریکمی ئینگلیسی دەبێتە ing. هەر وەخت بتهەوێ ڕستەیەک کە لە زبانی کوردی خۆماندا خەریکمی تێدایە، جا شەش دانەمان هەیە، بیڵێ دەبێت فعلەکەت ing بگرێ و پێشەکەی بۆی کە ئیجازەی ing بگری، ینی بە فعلێک بۆی کە بتوانانی ing پێوە بنێ دەبێت ئیجازە وەرگری. ئیجازەکەشەوە یەکێک لە کۆدەکان بێنی بۆی کە هەموو کەسێک کە قسە دەکە، هەموو کەسێک کە دەبیستێ بزانێ باسی چێهایەک لەو 12 دانە دەکەی. ئێمە بە خەریکم لێکمان دەکردەوە، لە بیرتانە پارچە پارچەمان کردبوو، ئەوانیش بە ing و بە کۆدی خۆیان دەیکەن. ئێستا دەڵێ فەرقیەوانە چییە؟ ئێمە لەو بەشەدا بۆ سێدەنگمان هەیە، چون کاتێک باسی خۆم دەکەم ئێمە سێ شتمان زیاتر نییە، یا باسی خۆمە، باسی یەک کەسە، یا باسی خۆمە، یا باسی نەفەرێکە کە لێرە نییە، یا لێرێ باسی کەسێک دەکەین کە ئەو کەسێک کە قسەی لەگەڵ دەکەم ئەمە لەگەڵ وی غەیبەت باسی یەکی دی دەکەین، ئەویش یەک کەسە. کەواتە یا باسی منە، یا باسی کەسێکە کە لێرە نییە، یەک نەفەر کە لێرە نییە، یا باسی تۆ دەکەم. ئەگە باسی من بوو am ی دێنم، ئەگە باسی کەسێک بوو is ی دێنم. ئەگە باسی تۆ بوو ئاڕی دێنم. ئەوە وەک موسەلەسێک وایە، سێ باڵی هەیە، من، کەسێک کە لێرە نییە و تۆ. غەیرە زووان باسی چی دیکە بکەین؟ هەر سێدانەیە دی. یا لەگەڵ تۆ قسە دەکەم، یا باسی کەسێک دەکەم، یا باسی خۆم دەکەم. جا دەتوانێت ئەوە جەمعیش بی، یانی باسی ئێمە 10 نەفەرین، باسی خۆمان دەکەم، یا ئەوان 10 نەفەرن، باسی ئەوان دەکەم، یا ئێوە 10 نەفەرن، باسی ئێوە دەکەم. یعنی لەو سێ باڵە زیاتر نییە. جا یا مفرەدە بە تەنێ یا خەڵکێکی زۆرە. کە لە نەوعی دووەم ئەگە باسی جەمعێکم کرد ئێمە، ئەگە باسی جەمعێکی وانم کرد ئەوان، ئەگە باسی جەمعێکی ئێوەم کرد ئێوە، بۆ هەر هەمویان are ی بەکاردەبێن. یعنی are لە چوار شۆنان بەکاردێ. ئەوەش دەتوانین هەرەوەی بۆ بنووسین. Walking is walking, he is walking، یعنی ئەو کوڕە خەریکی پیاسەکردنە. You are walking، تۆ خەریکی پیاسەکردنی. کەواتە ئەوە فاعیلەکەی، یعنی کە باسی بزانین چێ دەکەم. ئەگە باسی خۆم بکەم دەڵم I am walking. ئەگە باسی ئەو کوڕە یا ئەو کچە بکەم دەڵم he. ئەگە باسی کچێکیش بکەم دەڵم she. She ش هەمان he یە، چاو، بەڵام s ێکی پێوەندراوە. She، she هەمان he یە. ئەمە کە غەیبەت دەکەین باسی کەسێک دەکەین، یا باسی کوڕێک دەکەین، یا باسی کچێک، یا he یە یا she یە. She یەکەش کچەکەمان he یە، s ێکی پێوەندراوە. He یا she is walking، یعنی ئەو کوڕە یا ئەو کچە خەریکی پیاسەکردنە ئێستا. بۆ چونە من لە دووی دوو قسە دەکەین، دووی دوو. دواتر دەڵێم you are walking، باسی تۆ بکەم، تۆ احترامت بۆ داننم are ی بە are، باسی جەمع ئێوە. تۆ هەرچەند کەسێکی بەڵام پێت دەڵێم ئێوە، بۆیە are ی بەکار دەبن. جارجار بە شۆخی کە دەم هەیە کەسێک عەزەت بکەم دەڵێم how is you، مثلا is بۆ you is ی بەکار دەبم، یعنی تۆم پێ کەسێکە کە نیمانە بۆ خۆم سازم کردم، هەر بۆی کە لێی تێبگەن. یا you یە وەکتیشم ئەگە باسی ئێمە بکەین، ئێمە 10 نەفەر بین، باسی خۆمان بکەم ئێمە دەبێتە we، هەر are ە we، یعنی ئێمە خەریکی پیاسەکردنی. باسی جەمعێکی بکەم کە لێرە نیم، بڵێم ئەوان، دەبێتە they، they are walking، ئەوان خەریکی پیاسەکردنن ئێستا. باشە ئەگە باسی ئێوە بکەم کە جەمع بن 10 کەس بن، بڵێم ئێوە خەریکی پیاسەکردنن، دەبێتە you دیسان. یعنی you چ کەسێک بێت چ جەمعێک بێ هەر you یە، بەڵام بۆ هەر هەمویان are بەکار دەبردرێت. You، we are. کەواتە لێرە بارێکی دیکە بیکێشمەوە. ئەگە ئەوە من بم ئەوە دەبێتە I. ئەگە لێرە ئەگە ڕووبەڕووم تۆ بی دەبێتە you، یعنی ئەو لەگەڵ تۆ قسە دەکەم ئێستا. ئەگەر باسێکی کەسێکی دی بکەم دەبێتە he، ئەگە باسی کوڕ بێ یا she، باسی یەک کەس دەکەم کە لێرە نیە، لەگەڵ تۆ قسە دەکەم بەڵام باسی یەکی دی دەکەم، ئەوە ڕووم لە تۆیە سەیرکە، بەڵام باسی یەکی دی دەکەم. He و she، he she شەمان he یە، بەڵام ئەوە ئەگەر جەمع بێ یعنی ئێمە دەبێتە we، یعنی ئێمە. ئەگە من لەگەڵ جەمعی ئێوە قسە بکەم، یعنی ئەنگۆ 10 نەفەرن دانیشتم من قسە لەگەڵ ئێوە دەکەم، دیسان هەر دەبێتە you. بەڵام ئەگەر باسی جەمعێکی بکەین کە ئەوان لێرن، من لەگەڵ تۆ قسە دەکەم بەڵام. باسی جەمعێکی دەکەم کە لێرە نین، دەبنە they، یانی ئەوان. لەوەی زیاترمان نیە، فاعیلەکان هەر ئەوانن لە دنیادا، هەرەوە لەوەی زیاتر نیە فاعیل. یا باسی خۆمە، یا باسی تۆیە، یا لەگەڵ تۆ قسە دەکەم باسی یەکی دیە، یا باسی ئێمەیە کە جەمعین، یا ئێوە جەمعن، یا ئەوان جەمعن. بەتەنێ، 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 جەمعین، جەمعن، جەمعن. ئەو فاعیلەکان. کەواتە ئێستا ئەومان تەواو کرد. ئەلێرە بۆی کە بڵم خەریک بوو نانم دەخوارد، چون باسی یەک کەسە وتم وازی بەکاردێنم. باشە، خەریک بووم پیاسەم دەکرد، ing ەکەم پێوە ناو. ئێستا دەتوانم بە خەریکم باسی و فەرمان و فعلە بکەم. ئەگەر من بم فەرد بێت بێتە I، ئەگەر کەسێک بێت کە لێرە نییە he یا she، گە باسی کوڕ بێ یا کەس بێ. دەبێتە walking. بەڵام were بە بۆنەوەی کە من تۆش بە جەمع دادنێم هەرچەند کەسێکی، بەڵام بۆی کە احترامت بۆ دابنێم ئەمە were ی بەکار دەبین. You were walking، یعنی فعلەکە ing دەگرێ، لێرە you ی دەنێ. یان باسی یەک نەفەرە تۆیە، بەڵام احترامت بۆ دادنێم were بە جەمع باست دەکەم. You were walking، تۆ خەریک بوو پیاسەت دەکرد. خەریک بوو پیاسەت دەکرد لێت تێک نەچێ. ئێمە لە زمانی کوردیدا خەریک بوو پیاسەت دەکرد باسی دوویەکە ڕابردوویە. جا ئەو you یە فاعیلەکەی دەتوانێ ئەو جار ئێمە بین، ئەوان بن، ئێوە بن، هەر هەموو ئەوانە هەر were ی بەکار دەبین کە دیسان دەبێتە we یا they یا دیسان you، یعنی ئێوە. 10 نەفەرن. بۆ هەر هەمویان were ە، دواویش فعلەکە walking ی دەگرێ. کەواتە بۆی کە ئیجازەی وەمان هەبێ فعل ing پێوە بنێ، خەریکم دەبێت کۆدەکەی پێوە بنێ. کۆدەکەش یا was ە، یا was ە یا were ە. کەواتە was و were یەکسەر دەباتە دوی یەک. وایە؟ بەڵام ئێمە بۆ داهاتوو ئەوانەمان نییە لێکیان کەینەوە، چیدی کە ئەوانەمان یعنی لێرە نییە. بۆ من بێ، بۆ تۆ بێ، بۆ وی بێ، بۆ ئێمە بێ، بۆ ئەوان بێ، بۆ ئێوە بێ، وەر هەمویان هەرەوەیە ناگۆڕدرێ. یەکدانا فعلەکەی دێنین ing پێوە دەنین. will be ەکە کە دەیناسینەوە کۆدە، فعلەکەش ing گرتووە. لێمان تێک نەچێت، دیسان دوو پاتی دەکەمەوە. Ing بە علاوەی کۆدێک، بە ئیزافەی کۆدێک دەبێتە خەریکم لە کوردیدا. جا پێت خۆشە فاعلەکەی I دانێ، یعنی I will be walking. سپەینە دەڵێ دوو تا سێ چ دەکەم؟ دەڵێم I will be walking، خەریکی پیاسەکردن دەبم. یا دەڵێ ئەو ئەرێ ئەو کوڕە چ دەکات سپێنێ؟ دەڵێم he will be walking، سپێنێ خەریکی پیاسەکردن دەبێت. یا دەڵێم she will be walking، ئەو کچە خەریکی پیاسەکردن دەبێت. یا دەڵێم you will be walking، سپێنێ خەریکی پیاسەکردن دەبی. یا دەڵێم they will be walking، ئەوان. یا دەڵێم you، یعنی ئێوە خەریکی پیاسەکردن دەبن. فاعلەکە دەگۆڕدرێ و لەو سێ باڵەکەی کە بۆم کێشەیە لەوە زیاترمان نییە. ئەوان گرنگ نین، بەڵام کۆدەکە will be ە کە پێشتر داماننا لەگەڵ ئەو walking ە، ئەوەش دەبێتە کۆدی ئێرە. هەنی تۆ بڵێ سپەینێ ساعەت 4 تا 5 خەریکی پیاسەکردن دەبم، حتمما دەبێت will be کۆدەکەی بێنی، will be فعلەکەش ing پێوە بنی. I'll be walking، I will be walking، I'll be walking. باشە، خۆش ئاەکی دادرێ. ئەو سێ دانە لە ئینگلیسیمان. ینی کۆدەکانمان جۆستەوە بزانین خەریکم لەو سیان دەبێت چی بە ئینگلیسی تەواو بوو. Okay, I will be walking. ئێستا دەچینە چوارەکە. هەمان دوویە بەڵام دوو سەعاتی پێ ینی کاتی پێوەیە. باشە. کە کوتم هەمان دوویە ینی چون هەموو خەریکمن خەریکم ing پێوەیە ینی فعلەکەی دێنی دیسان هەر ing دەگرێ. Have been walking. سان بڵێ I have been walking. I have been walking for 2 hours. دوو ساعەتە خەریکی پیاسەکردنم. یعنی بۆی کە تولی زەمانەکەی بڵێ لە جیات am و is و are دەبێ have been ی بڵێ. ئەگە ئەمریکایی تۆ کاتەکەش نەڵێی هەر بڵێ I've been walking دەزانێ کاتێکە بەردەوام جا ڕەنگە ئەگە نەیڵێی لێت پرسێ for how long لە کەنجیەوە دەڵێ 4 ساعەتە. یعنی ئەمریکایی have been ی جۆ لێبێ دەزانێ باسی چواری دوو دەکەی دەزانێ باسی ئەو فعلەی کە دەیکەی بەردەوامە کاتی لەگەڵە. ئەسەن دەڵێ I have been eating. Eat یعنی خواردن. ئەگە کاتەکەی بڵێ ئەوە ئەو کەسەی جۆ دەداتێ عەزێتی ناکە هەموو ئیتلاعات و information ەکەی دەدەی. I've been eating for one hour. ساعتێکە خەریکم دەخۆم. ئەوە دەخۆم یەک ساعتە بەردەوام خەریکە دەخۆم. بەڵام دەتوانین بڵێ I've been eating. I have been eating. خەریکم دەخۆم بەڵام ئەمریکاکە ڕەنگە لێت بپرسێ بۆی سەیرە دڵ بۆ کاتەکەی ناڵێ for how long لە دەپرسێ دڵە for how long لە کێوە چون ئەتۆیە کە هاتوویە ناو ئەو چواری دوویە ئێستا گرنگ لێرە تولی زەمانەکەی بۆ نایڵێ. کەواتە ئەمریکایی کە ئەوەی جۆ لێ دەبێت دەزانێ باسی زەمان دەکەی. ئێمە دەبێت هەستەکان فێربین. کاتێک بە هەست فێر بوو ئینگلیسی قسە بکەی دەزانی چۆن هەستی ئەو کەسە ئینگلیسیش قسە دەکا کۆنتترۆلی کەی. دەبێت I've been walking for 2 hours. ئەوە ئاوە دەکوترێ. دوو ساعتە خەریکی نان خواردنم، دوو ساعتە خەریکی دەرس خوێندنم. ئێستا کە بوو بە دەرس دەچی فعلی دەرس فێر دەبی دەبینی study ە ing ێکی پێوە دەنێ هەر I've been studying for 2 hours. فقط فعل فەرمانەکەی دەگۆڕێ. Study لە زیادەوەی دانێ یا eating ی دانێ. Eat یانی خواردن. یەنە لێرە دانێ یعنی ئەمنەوە دوو ساعتە خەریکی خواردنم. Eat ەکەی بگۆڕە بیکە watch. دوو ساعتە خەریکی سیرکردنم. دوو ساعتە خەریکی دەرس خوێندنم. مثلا reading. دوو ساعتە خەریکی خوێندنەوەم. کەواتە ئێمە کە لە کوردی خۆمان ئەوەی تێگەیشتین تۆ message ێکی ئاوە دەجۆزیەوە من دوو ساعتە خەریکی خواردنم لە ئەمریکاییشدا ئاوە دەجۆزرێتەوە. ئەوان have been ی پێوە دەنێن. Have been یش دواتر پێو دەڵێم لە چۆڕات بووی کە ورد ورد لە ئینگلیسی پێویست ناکە هیچ شتێک لەبەرکەی. تۆ کاتێک لە شتێکی تێبگەی logic ی شتەکە تێبگەی پێویست ناکە لەبەریکی. بەڵام کە logic ی شتەکە نەزانی تۆ دەبێ لەبەریکەی. بۆیە لەبەرکردن لەگەڵ logic فەرقی هەیە. تۆ دەبێت logic ەکان فێربی. زۆر ئاسانیشە وەک کوردی وایە. هیچ چۆی سەخت نییە. ئێ کۆدەکەی ئێرە چییە؟ Had been ە had. ئێ دیسان بێنە ببوورە ئەوە لێرە یەک شتم لەبیر چوو. ئێمە باسی من بکەم باسی تۆ بکەم باسی ئێمە بکەم ئەوان باسی هەموو کەس هەر have ە. بەڵام لێرەدا گە باسی یەک کەسی بکەم کە لێرە نییە یەک کەس یا یەک کوڕێ بکەم کە لێرە نییە لە جیات have ەکەی دەبێتە has. He has been. هەرەوەی هەیە walking for 2 hours. یعنی ئەو کوڕە دوو ساعتە خەریکی پیاسەکردنە. یعنی ئەگە باسی یەک کەسمان کرد چ کچ چ کوڕ has ی دێنین دەنا بۆ هەمووی دیکار have ە. چ باسی من بێت چ باسی تۆ بێت چ باسی ئێمە بێت چ باسی ئێوە بێت چ باسی ئەوان بێ هەر have ە. بەڵام ئەگە باسی یەک کەسمان کرد has ە.. ئەوجار کۆدی ئێرە چیە؟ چواری یەک. لێرە had been ە کۆدەکەیەتی. ئێستا ئەمە ئیجازەمان هەیە کە فعلەکە ing بکرێ. 4 سەعات بوو خەریک بوو پیاسەم دەکرد. و ئایەکەش لێرە I had been walking for 4 hours. 4 سەعات بوو خەریک بوو، خەریکی تێدایە، کاتیشی تێدایە. I had been walking for 4 hours. 4 سەعات بوو خەریکی پیاسەکردن بوو. Okay، کۆدەکەیان had been ە. ئەو had been ە سەیری مەکە ئاوەیە، ئەوە بەس کۆدێکە دەستت دەگرێت دەتباتە سەر ئەو location ەی کە چواری یەکە. Had been چواری یەکە. I had been walking for 4 hours. 4 سەعات بوو خەریک بووم. هەموو بێی لەگەڵە، خەریک بێ دەبێتە had ing، had been ing لە ئینگلیسیدا. ئێستا لێرە چمان هەیە؟ لێرەدا چ باسی من بێ تۆ بێ ئەوە هەموو had ە، ناگۆڕدرێ، had ناگۆڕدرێ. لێرەش هەر ناگۆڕدرێ. Will have been کۆدەکەیەتی، سێ وشەیە. Will have been کە گوتم دیسان تکراری دەکەمەوە، have been هەمانەوەیە، ئەوەتە لاسای دەکاتەوە، بەڵام یەک will ی زیاترە بە معنای داهاتوو. سپینە دە دەقەی دێ داهاتوو، ئەو will ە یان داهاتوو. Will have been سێ وشەیە بۆ کۆدێک، یعنی کۆدی چواری سێ، یعنی دوازدەهمین دانا، سێ وشە بۆ کۆدێکە. لە دوای دەتوانین فعلەکە ing پێوە بنێین. بۆ هەموو، بۆ من، بۆ تۆ، بۆ ئەو، بۆ ئێمە، بۆ ئێوە، بۆ ئەوان، هەر هەموو شێرەوەیە. I'll have been walking for 20 minutes. 20 دقەیە خەریکی پیاسەکردنم، بەڵام چۆن ڕابردووە مەسەن دەی بڵین 10 دقەی دی، یعنی ئێستا ڕاست نییە و قسەیە. سەم معمولا لە ئەوڵە دەیڵێن لە ئاخرێ دەیڵێن گرنگ نییە. In 10 minutes, in 10 min I will have been walking for 20 minutes. 10 دقەی دی دەبێتە 20 دقە کە خەریکی لەگەڵە پیاسەکردنم. ئیدی ئەوە سەختترین ئەوە قورسترین ڕستەی ئینگلیسیە. هەرەو جوورەی لە کوردیشدا تۆ چواری سێ فێری کەسێکی ئەمریکایی کە بیڵێ مێشکی دەدڕێ. 20 دقەی دی دەبێتە 4 سەعات خەریکی پیاسەکردنم، بۆی ناکوترێ. چۆن بۆ ئەمریکایەکی سەختە، بۆ ئێمەش هەر کۆدەکەی سێدانە، will have been دوایش ing دەگرێ. بەڵام کە تۆ ئەوانەت بە logic زانی دی شتێکی سەیر نیە. I'll have been walking for 20 minutes in 10 minutes, in 10 minutes I'll have been walking for 20 minutes. 10 دقەی دی دەبێت 20 دقەی خەریکی پیاسەکردنم، ئاوە دەکوترێ. ئەوە ڕستەیەکی ینی قورسە، بەڵام زۆر بە سادەیی لێی تێدەگەین. ئەوە جا یەک دانە شت، ئەو فەقیرانەی ئێرە ئەوانە دایکێکیان هەیە، باشە، دایکی وانە دەزانی نێوی چیە؟ یعنی دایکیان ئەوانە فەقیر، ئەو هەموو منداڵی ئەو دایکن، دایکیان نێوی be یە. ئەوە پێشتر کوتم to be، دایکیان نێوی be یە، be. باشە، دایکی وانە نێوی be یە، هەر هەمویان منداڵی ئەو be یە. Will have been, have been, had been, will be, was، هەموو منداڵی وەن. من دەزانم دەڵم چی، لە سێرێک لە شۆنەکان من ئیشتبای دەڵێم، بە نیەتەوە ئەوەی دەکەم، لە سەرێک شوێنی ڕاستی دەکەمەوە دواتر ڕاستی. ئەو تکنیکای دەرسکوتنی منە. ئەوانە هەموو ینی be، دایکیان کەواتە ینی be، ئەوە هەموو منداڵی ئەو دایکن. ئێستا باز دەکەین کە ئەو دایکەمان بۆ چییە. باشە ئێمە لە زبانی ئینگلیزیدا هەر فعلێکی کە بڵێ شکڵێکی سێومی هەیە کە گرینگ نییە، هەر فعلە قیافەیەکی دیکەی هەیە کە ئەویش پێت دەڵێم بۆ چییە. شکڵی سێومان بۆ چییە؟ شکڵی سێومەکەی دەڵێم، شکڵی سێومی ئەوانە، ینی شکڵی سێومی ئەو منداڵانە و ئەو دایکە بینە. ئێمە لە ئینگلیسیدا ئەگەر will مان هەبوو، دوای ئەو will ەی، ئەو will ە قودرەتێکی دەڵام فقط دایکتانم دەوێ، هیچ یەک لەو منداڵانە حەقی نییە دوای will ی بێ. دوای will ی کە هات هەموو دەستنەوە سەر دایکیان. یعنی ئەو will ە پیاوێکی پیرە کە دەڵێت لەگەڵ ئێوە کەیفم ساز نییە، دایکتانم دەوێ، دایکیان دەبێتە be. یعنی will am م نییە، will is م نییە، will are م نییە، هەموو ئەوانە دەبنەوە be، will be. دوای will ی دەبێتە be. یعنی کە دەتەوێت دوای will ی ئەوەی بڵێ دەبێتە be. لە بۆیەشە ئەمە لێرە لە دووی سێ ئەمە کوتمەن I will be walking. ئەو فەقیرە هەمان am و is و are ە وە ئاوە بۆ ئەوە نەگوتم داهاتوو هەر لاساکردنەوەی ئێستا ئەوە ئاوەیە، ئەوە نییە، ئەوەم کۆپی کردووە لێرە I am walking، I am walking. بەڵام گوتم ئەوان سەوفە و will و داهاتوو کۆدێکیان هەیە پێی دەڵێن will. بەڵام دوای will ی ئەمەکە فەقیرە دەچێ دایکی دێنێ، دایکی دەبێتە be. I will be walking. دوو سێ دانە فعلمان هەیە کە دوای am و is و are و ئانە هەموو دەچن دایکیان دێن. دواتر هەر دوو سێ دەن کە گرنگ نییە، بەڵام هەر ئەوەی بزانن کە ئەوانە دایکیشیان هەیە، دایکی نێوی be ە. Okay، بەڵام ئێمە لە ئینگلیسی یەک فعلی دیکەمان هەیە بە نێوی have لەگەڵ had. Have بۆ ئەگە باسی یەک کەس بکەین دەبێت has had. هەر سێک یەکن ئەو قیافانە، هەموو کۆدن. Have و has ینی بۆ چواری دوو، had یش دەبێتە چواری یەک، ڕابردووەکەیەتی. ئەو دوانە پێکەوەن، بەڵام ئەوە بۆ کەسێکە کە لێرە نییە، یەک کەس has ی بە، بەڵام had ەکە بۆ هەموو کەسە، بەڵام ڕابردوویە. لە دوای ئینگلیسی ئەو سێدانە ئەخلاقێکی سەیریان هەیە. ئەو سیانە دەڵێ ئەمە هەر فعلێک دوای ئێمە بێ دەبێ شکلی سێومەکەی بێنی. یعنی هەر فعلێک لەو کۆرەی زەویە، خواردن، نووستن، بوون، دیتن، هەر فعلێک بێنی دوای have و has و had بە شکلی سێیەکەی بێنی. هەر ئەو دوانەش تەواو بوو، هیچ وانێکێکی دیمان نییە، هەر ئەو دوانەیە. دوای will فعلەکان دەستنەوە سەر دایکی خۆیان، ینی مەزدەری خۆیان، okay، سەرچاوەی خۆیان، سەرچاوەی ئەو منداڵانە be ە. بەڵام ئەو منداڵانە وەکو هەموو فعلەکانی دی لە ئینگلیزیدا شکڵێکی سێومیان هەیە. شکلی سێومی وانە been ە کە هەر ئەو be یەیە en ێکی پێوەندراوە، been. کەواتە been یش هەمان ئەوە و ئەو منداڵانە، قیافەکەی گۆڕدراوە. هەر وەخت have و has و had هات ناتوانین بڵێن am و is و are، دەبێ بڵێن been. جا بۆیە ئەمە لێرەدا مثلا ئەوەمان هەیە I have been walking. وابزانم ئەوە لاچوو، سەیرکەم. I have been walking for 2 hours. 2 ساعەتە خەریکی پیاسەکردن. گوتم ئەوە کۆدەکەیەتی دەبنەوە خوێنمان. دوایش لەسەر کوتم چوار هەمان دوێ، یعنی ئەو دەبا ئەم بە I am walking، هەر وەکۆسە وەکۆی ئێرە I am walking. بەڵام بۆی کە تولی زەمان بڵێ ئەوان have ێکی پێوە دەنێن، have. جا بۆیە I have am walking ناکوترێ. دوای have ی تۆ دەبسی شکلی سێهەمی am ی بێنی، یعنی تەواوی ئەوانە فەقیرانە شکلی سێمەکەیان هەمووی ئەوانە بێتە been. بۆیە ئەوەش دەسێ been ی دێنێ. بۆیە لێو تێک نەچی ئەو been ە هەمان هەموو is و are ە، بەڵام چون دوای have هاتۆ بۆتە been فەقیرە، بەڵام هەموو am و is و are ە، چون ing گرتووە شتەوەکە هەمان am و is و are ە. Okay، و من ورد ورد دەڕۆم لە هەر شوێنێک، هەمووی مەنتقە لۆجیکە. تا ئێستا هاتووم لە هیچ لای نەداوە. ئەو ئێمە کوتمان دوای will هەمیشە مەستەرەکە دێ، بۆیە ئەوەش ناتوانێت has بێ ئەگە باسی کەسێک بکەین وەکو ئێرە. ئەمە کوتمان ئەوە تەقلیدی وەیە. دی تۆ دەڵێ باشەوە he has been ە، ئەگە بێتە ئێرە ئەمە I will has been مان نییە. بۆ؟ چون will هات و دوای will ی هەموو فعلێک دەسێ مەزدەری خۆی دێنێ. Have و has و had مەستەرەکەیان هەموو have ە. ئەوە ئەسلی کارە، ئەوە لەوەی ڕاهاتۆ، ئەوەش لەوەی ڕاهاتۆ. Have ئەسلی کارە، have ئەوە. چاکە will دێ ئەمە ناتوانین جێیەکان بۆ بیکەینەوە، ئەوەش دەچێتەوە سەر مەزدەری خۆی. باشە، بۆیە دەڵێین بۆ هەر کەس قسە بکەی هەر will have been. توانین بڵێ I will have been، he will have been، she will have been. ئەو بۆ هەدە خاتری خدای have لە کەنجەوە okay لەم گۆرە. ئێستا خەریکمان خوێند بۆی کە پێیدا بچینەوە. خەریکم بە ئینگلیسی دەبێتە یەکێک لەو منداڵانە لەگەڵ ing. تەواو، ئەو سێیە am و is و are یعنی دووی دوو، ئەو دوویە was و were یعنی دووی یەک. ئەوە will be بۆ دوای will چۆ دایکی هێنا، چون be دایکیانە، دەبێت دایکی وانە بێ دوای will. Will be ش دەبێتە دووی سێ، چون هەموو خەریک منەوانە، یعنی خەریکم خەریکەی تێدایە. Had been چواری یەکە، have been کە کوتم ئەو بینانە هەمان ئەم و ئیزوارە، بەڵام چون دوای have و has و had ی هاتوون و دەبێت یەک داین ژوێر ئیزافە بکەین، has been. ئێمە سێ دانەمان هەیە، ئەو دوانیان چواری دوون، ئەوە چواری یەکە، ئەوە چواری سێ. ئێمە هەمیشە دەمانکوت داهاتوو کۆپی و لاسای ئێستا دەکاتەوە. ئێستا دوودانەمان هەیە، بۆ لە داهاتوو دەنکێکمان هەیە؟ چۆن ئەگە has ی دابنێین دوای will ی هاتۆ دەڵ بچوو دایک کردوێنە دایکی هەردووکیان، یان یا بۆ خۆیەتی یا ئەوەیە کە دەڵ دیسان دەست دایکی دێنێ، بۆی هەردووکیان دەبێتەوە have. بۆیە will have been ناگۆڕدرێ، بۆ هەمیان هەرەوەیە. کەواتە لە جیات لەبەریان بکەی تۆ منتەقەکە ئەگە پێویستە بارێکی دی سەیریکەوە، بەڵام هیچ مەنووسە، هیچ لەبەر مەکە، منتەقەکەی تێبگە. ئەمە لە دوای will فعلەکان دەچنە مەستەری خۆیان، سەرچاوی خۆیان، هەر فعلێک. ئێستا ئەوانەش فعلن، سەرچاوەکەیان دەبێتە be، ینی دایکیان ئەوانە be یە، بەڵام شکلی سێومان been ە. ئەو been ە بۆیە چون هەر فعلێک لە ئینگلیسیدا دوای have و has و had ی دەبێت شکلی سێومی بێ. ئەوانە هەموو پێیدا دەچین، بەڵام ئێستی تۆزێک. زەخت بۆ مێشک و دێنم دەکشێمەوە، دواتر بۆی دێمەوە. ئەو تکنیکانە باوەڕ پێی هەبێ و تا ئێستا هیچ شتێکی سەخت نەبوو. هەر لە ئاخرەکەی دوو دانە ئەو کۆدانەم پێ بتون دوای will مەستەریان دە دایکیان دە دوای هەبوو هەز و هەدی شکل سێکیان دێ. من دەمتوانی ئەوانەش نەڵم، بەڵام ئێوە دەبێ بە وردی لی تێبگەم بۆی کە لەبەری نەکەن. ئێستا بۆتە I am walking، I was walking، I will be walking، I have been walking for 2 hours. 2 ساعتە خەریکی پیاسەکردنم. I had been walking for 2 hours، for 4 hours. 4 ساعت بۆ خەریکی پیاسەکردنەوە. یا دەڵێ in 10 minutes I will have been walking for 20 minutes. 10 دقەی دی دەبێتە 2 سەعات 20 دقە کە خەریکی پیاسەکردنم. کەواتە لەو 12 دانەی ئێستا نیوەی ئینگلیسیمان تەواو کرد. ئەوانە ئەو زەردانە کە ماوە session ی بعدی بۆی دەچین کە زۆر زۆر لەوانە سادەترن. 1 و 3 پێیان دەڵێن سادە، 1 و 2 یەک سادەیە، بەڵام دواتر زیاتر وانێکی دەکەین لە خۆڕە کەس وای پێ ناڵێم پێ دەڵێم. بەو شێوە ئێستا ئەمە خەریکم فێر بووین. جا session ی دواتر تەمرینی وانە دادەنین دێین بۆ خەریکم ئێمە وانە ساز دەکەین. ئەو منداڵانە بە ئیزافەی هەر فعلێک ing بگرێ دەبێتە خەریکم. Okay، سپاس.